طبعا ئەم تەوەسوت و وەسیلەیە دوو بەشە، بەشێکی شەرعیە، بەشێکی شیرکیە. هەندێکی تر لە زانایانمانە فەرمونون سێ بەشە، بەشێکی شەرعیە، بەشێکی بیدعیە، بەشێکی شیرکیە. ئەو بەشەی کە شەرعیە بریتە لەوەی کە ئەو علمەی ئەو دیانەتەی ڕسول الله صلی الله علیه وسلم بە تۆی گەیاندووە قورآن و سنەتە، قورآن و سنەتی ڕسول الله صلی الله علیه وسلم بکەیت بە هۆکار بۆ نزیک بوونەوەت لە الله، ئەویش کارپێکردنی و هەر لە تەوەسولی شەرعی تەوەسول کردن بە ناو صفاتەکانی الله جل جلاله، و هەر لە تەوەسولی شەرعی بریتە لە تەوەسول کردن بە هەندێک عیبادەتی خۆتەوە کە خالیسەن بۆ ئەڵڵات کردووە، وەکۆ سێ کەسەی کە ئەکەونە ئەشکەوتەکە و تەوەسول بە عیبادەتەکانی خۆیانەوەکەن و دەرگاکەیان بۆ کرێتەوە. ئەمانە پێیانە وترێت تەوەسولی شەرعی و غەیری ئەمانەش هەیە کە شریعەت ڕێی پێداوی تۆ تەوەسولی پێ بکەیت. تەوەسولێکی کەمان هەیە پێی ئەوترێت تەوەسولی بیدعی، ئەویش بریتە لە تەوەسولکردن بە خاتری رسول الله صلی الله علیه وسلم یاخود تەوەسولکردن بە خاتری پیاوچاکانەوە، یان بۆ کەسانێک هەنێکن. ئەمە تەوەسولی بیدعی پێوترێ، لەبەرەوەی نە سەحابە نە تابعیەکان نە تابعی تابعیەکان نەیان کرد و تەوەسولی شیرکیش نییە تاوەکو بڵێ بەهۆی ئەمانەوە نەبێ من ناگەم بە الله، بەڵکو تۆ بەکارهێنانی خاتر و جاهی ئەوانە. و ئەمە لەبەرەوەی هەندێک بەڵگەی متەشابه هەیە لەسەری، زانایان بەرامبەرەکەیان کافر نەکرد، کەسی کە ئەنجامیدا نەکردو، بەڵکو بە مبتەدیعیان زانیوە. تەوەسولێکی ترمان هەیە پێوترێت تەوەسولی شیرکی، کە تۆ بڵێ من بەهۆی ئەمەوە نەبێ تەوەسولی پێواکەم ناتوانم بگەم بە الله، ناتوانم دەنگم پێ بگا، نزیک نابم، بۆیە تەوافی قەبرەکەی ئەەکەم، سوژدەی بۆ بەم، هاواری لێ ئەەکەم بۆ ئەوەی کارم بۆ بکە. ئەمە تەوەسولی شرکیە بەنا بە الله جل جلاله. ئەمە خودی تەوەسولی مشرکینی قوڕەیشە کە ئەیان کرد. الله جل جلاله بەم شێوە باسی: ألا لله الدين الخالص. ئاگادار بن عیبادەت بە تەنها بۆ الله بێ، دیانەت تەنها بۆ الله، غەیری الله لەگەڵ یابێ وەرناگیرێت. والذين اتخذوا من دونه أولياء ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى إن الله يحكم بينهم يوم القيامة إن الله لا يهدي من هو كاذب كفار. بەڵام ئەوانەی کە جگە لە ئەلله ئەپەرستن، لیانە پاڕێنەوە، تەوافی قەبریانەکەن، سوجدەیان بۆ بن، بۆیانە چەمێنەوە، باشە سەر قەبرەکەیانەکەنە مزگەوت، عیبادەتی لەسەرەکەن، وازان عیبادەت لەسەر ئەو قەبرە باشترە لە عیبادەت لە مزگەوتەکان. ئەمانە فەرمێ کە پێشیان ئەڵێ بۆ واکەن، ئەڵێ ئەمانە لە خوامان نزیکەکەنەوە، ليقربونا إلى الله زلفى، وإلى الله ما نزيكن. فەرمێ إن الله يحكم بينهم يوم القيامة. ئەمانە حکمیان لای الله لە ڕۆژی قیامەت، حکمی مەسیریان بەهشت یا جەهەنەم بۆ هەتا هەتا. إن الله لا يهدي من هو كاذب وكفار. الله جل جلاله هدايتي ئەم درۆزنە کافرە نادا، یعنی لە دنیا بە کافر دانرێ و بە درۆزن دانرێ و لە ڕۆژی قیامەتیشا بۆ جەهەنەم بۆ هەتا هەتا. بەبێ ئاگاداری خۆت بی. الله جل جلاله پێی فەرمووی منت ئەوێ، ئینی قەریب، من نزیکم لێو، تەواو، ادعوني استجب لكم، بانگم کە من یەکسەر جواب پێم. ئەی بۆ بانگی ئەو ناکەی؟ ئەی بۆ دان نانی بە نزیکیەوە؟ ئەڵێ پێویستم بەمەیە نزیکم کات. ئەنا بە الله جل جلاله کوفریژەکەیت، کوفریژە دەیتە پاڵ ئیمامی عومەر بۆ ئەم کوفرەت. ئیمامی عومەر تەوەسولی بە عەباسەوە کردووە، تەوەسول بە زینوو دروست. ئەی بۆ بە رسول الله نەکرد؟ لەبەر رسول الله لە قەبرەکەیە فەرمی تا رسول الله زینوو بوو بەومان ئەکرد، بەڵام ئێستا کە ئەو نەماوە بە مامتیەک، مامی رسول الله. عم نبی. دێیت ئەمە کە ئەگەر بێت و تۆ تەوەسول بە زینوو بکەیت و داوای دوعا و بەرەکەت لەو بکەیت، شتێکی ئاساییە ئەگەر بزانی ئەهلی سەلاح. تەوەسولی شەرعیە، چێتە بابی تەوەسولی شەرعیەوە. بێ ئەمە بکەیت بەڵگە بۆ تەوەسولە شیرکی و کوفریەکەی خۆت، وەکو وایە بڵێ ئیمامی عومەر ئەوەی منی کردووە. پەنا بە ئەڵڵا. جگە لەوەی خۆت کافرە بی و موشریکە بی، شیرکە دێتە پاڵ ئیمامی عومەریش. آيات ترى الله جل جلاله فرمي ويعبدون من دون الله ما لا يضرهم ولا ينفعهم يقولون هؤلاء شفعاؤنا عند الله. معنى جگە لە ئەڵڵا ئەپەرستن، کە ئەوەی کە جگە لە ئەڵڵا ئەیپەرستن نەسوودی هەیە بۆیان نەزیان. ئەی چی ئەڵێن؟ ئەڵێن ئەمانە کامان بۆ ئەکەن لەلای ئەڵڵا بۆیان پەرستن. خەڵکێکەیە پێ ئەڵێ بۆ هاوارەکەی تە ڕەسوڵ اللهی پەرستی، ئەڵێ لەبەرەوەی تکام بۆ. خۆ سەحابە نەشیان پەرست و تکاشیان بۆ ئەکەن. ئەسڵەن تۆ ئەگەر پەرستت لە مەقامی عەبدایەتی برتە دەرەوە بۆ مەقامی خوایەتی، ئەو کوفرت کرد و ئەو خۆ مەحروم کرد لە شەفاعەت، چونکە شەفاعەت دەگرێتەوە هەتا کوفر و شیرک نەکەی، کە کوفر و شیرک کرد شەفاعەت ناگرێت. بۆیە ئەبێ ئاگادار بی بۆ شەفاعەت نەڕۆیت و خۆ مەحروم کەی لە شەفاعەت. مانە جگە لە ئەڵڵا پەرستن کە نەسوودیان پێگەیەنێنە زەرەر، چونکە کرداری پچڕاوە و لە بەرزەخی خوایەتی، ئەمیش لە دنیاە، ئەڵێن بۆیە ئەیپەرستین شەفاعەتمان بۆ. قل أتنبئون الله بما لا يعلم في السماوات والأرض. ئێوە تانەوێ پێداویستیەکانتان بە ئەڵڵا بگەیەنن لە ڕێی ذاتێکەوە کە مردووە و هیچ ئاگاداری حاڵی زەوی و ئاسمانەکان نەماوە، لە ژیانی بەرزەخی خۆیەتی. سبحانه وتعالى عما يشركون. پاک و بێخەوشی بۆ ئەڵڵا جل جلاله لەو شیرکەی ئێوە ئەنجامیێت. بە بەڕاستی بێ ئاگادار بین ئەمڕۆ مشرکین بە ئاشکرا ئەیانەوێ ئەم جۆرە شیرکانە بکەن بە قوڕگی موسڵمانان و لە دین بیان بنە. هەمووی بە تەخطیط، هەمووی بە بەرنامە داڕێژراوە.